بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی یۆرۆ ئەمریکا بێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە ئەمڕۆ جیاواز لە ڕۆژانی ڕابردوو سەرەتا بە کۆپا ئەمریکا دەست پێ دەکەین و دەمەوێت قسەیەکی تەواو لەسەر کۆپا ئەمریکا بکەین بە تایبەتی شەوی ڕابردوو کە کۆمەڵەی چوارەم کە بەهێزترین کۆمەڵەی کۆپا ئەمریکا یاریەکانی ئەنجام درا کە تێدا بەڕازیل یەکسانبوونی نووسیوە و کۆڵۆمبیا بە سەرکردایەتی جەیمس ڕۆدریگێس بردنەوەیەکی گرنگی بەرامبەر بە پاراگوای دەستەبەر کرد. بە خۆشحاڵیشەوە لە بەرنامەی ئەمڕۆ میوانداری هاوڕێی ئەزیزم دارا جەلالم کردووە. دارا گیان سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. دارا گیان ئەمەوێت سەرەتا لەسەر کوپا ئەمریکا تەقریبەن هەموو هەڵبژاردەکان یەکەم یاری خۆیان لە کۆپا ئەمریکا ئەنجامدا. بە کۆی گشتی من حەزەکەم سەرنجێک وەکو بینەرێکی تەواوی کۆپا ئەمریکا وەکو بینەرێکی تەواوی ئەم پاڵەوانێتیە با بزانم پاش ئەنجامدانی یەکەم یاری دارا چی دەڵێت بۆ کوپا ئەمریکا و دواتر دەچمە سەر بەڕازیل و تیپەکە. بەڵێ پێشەکی بە ناوی خوای گەورە سپاس بۆ ئەم دەرفەتە حەزەکەم پێش ئەوەی بچمە تەوەری بەرنامەکەوە بە ئیجازەی بەڕێزتان لێرەوە بە ناوی خۆم و لیژنەی تیپە ملیەکانی سلێمانی من وەکو سەرۆکی لیژنەی تیپە ملیەکانی سلێمانی و زوربەی وەرزشکارانی سلێمانی پرسەی و سەرەخۆشی خۆم و ئاڕاستەی بنەماڵەی بەڕێز کاکە ڕزگار لێپرسراوی کۆمەڵگەی وەرشی چیا ئەکەم کە جێی خۆیەتی کە ئەمە لێرە ئەم ماتەمینەی بۆ بگێڕین و ئەو پرسە و سەرەخۆشی بۆ دەربڕین لەبەرچی وەرزشکارێکی کارای شاری سلێمانی بووە کە کاریگەری تەواوی هەبوو لەسەر وەرزشکاران داواکارم لە خوای گەورە خوای گەورە بە دڵە باشەکەی خۆی و بە کارە چاکەکانی لێی خۆش بێت دووبارە خوا سەبوری هەموو لایەک بکات. خوا سەبوری هەموو لایەک بکات بێگومان کاک ڕزگار یەکێک بوو لەوانەی کە هەمووان پەرۆشی کۆچی دوایی کاک ڕزگار بوون لە پیر و مناڵ و گەنج و وەرزشکار و ناوەر یانی ئەوانەشی کە لە تۆپیش دوور بوون بەس حەزیان لێی بوو بەڕاستی پیاوێکی دڵسۆز بوو خوای گەورە لێی خۆش بوو انشاءاللە جێماوەی بەهەشت بێت. بەڵێ سەبارەت بە کوبا ئەمریکا ئەمساڵ جیاوازتر بە کوبا ئەمریکاکانی پێشووتر بە حوکمی چی بە عەدەدی ژمارەی تیپە بەشداربووەکان لە کوبا ئەمریکاکانی پێشوە بینیمان فرقەکان کەمتر بوو بۆ منە دە دە هەڵبژاردە بوو دوو فرقیان لە کیشوەرێکی ترۆ بانگە کرد تەکمیلیان نەکرد تا ڕادەیە بۆ منە باشترین سێم جاری وا بوو تیپێ بە یەک یاری بە تەعاد بە دوو تەعادولی بە یەک فەوز بۆ منە سەرەکە بۆ قۆناغی داهاتوو بەڵام ئەم پاڵەوانتیە وەک وەزانم بریتیە لە شانزە هەڵبژاردە هەموو ئەمریکای باکوور و باشوور و کۆنکاکاف هەموو بە ناوی ئەمریکاوە بەشداری ئەم پاڵەوانتیە کەن ئەمە بۆ خۆی تا ڕادەیەک قورسایەکی یاوە بەم پاڵەوانتیە لەگەڵ ئەوەیشا بە حوکمی ئەوەی چی کاسی عالەمی ساڵی 2026 لەم لە ئەمریکا ئەکرێ لە بۆ منە لە کەنەدا و مەکسیک و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەکرێ ئەم پاڵەوانێتیە زوربەی لەو یاریگا و لەو شار و لەو ساحە و شتانەیە تا بە بۆچوونی ئەمە تا ڕادەیەک شتێکی باشە بۆ فرقەکانی ئەمریکای لاتین کە ئاشنا بن بە جەوی ئەو وڵاتە بە جەوی ئەو یاریگای وەکو ئیستعداد و ئامادەباشیەک بۆ کاسی عالم ئەم پاڵەوانێتی ئەم ساڵ وەکو وتم تا ڕادەیەک نوقتەیەکی تۆنەڵچۆڵی شانازی ئەمریکیەکانی تێدابێ بە حوکمی ئەوەی چی خاوەنی کاسی عالەم پاڵەوانی پێشووی 2022 کە هەڵبژاردەی ئەرجەنتینە لەم پاڵەوانتیە بەشدارە ئەمە خۆی بۆ خۆی کە لە ئێستا لەسەر ئاستی جیهان ئەڵێ پاڵەوان هەڵبژاردەی ئەرجەنتینە سێسی لەم کیشوەرە لەم پاڵەوانتی ئەمە خۆی بۆ خۆی فرقەی بەهێز یاریزانی یاریزانی بەهێز فرقەی پاڵەوان لە هەر پاڵەوانێتیەکە قورساییە بەو پاڵەوانێتیە پاشان لەمەیا بۆ منە یاریزان و وەک بڵێ بە فەردی بگری لیۆنێل میسی لێ تایە کە خاوەنی هەشت باڵۆن دۆر و چەندین ڕەقەم و قیاسی و ئەمە کە بۆ خۆی بە تەنیا خۆی ئەم یاریزانە لەسەر ئاستی نەک ئەمریکا ئاستی جیهانە خۆی بۆ خۆی پێگەیەکی تەواوی هەیە کە زوربەی قورسایەکی تر و گەورەیەکی ترە بەم پاڵەوانێتی ئەم وەکو بڵێ عامی پاڵەوانێتیەکە. وەکو ئاستی فرقەکانیش تۆزی ئەمریکای لاتین جیاوازترە لە فرقەکانی تر بە حوکمی چی تۆزێ خشونیەت و حەماسیەتێک و تا ڕادەیەک تێگەیشتن لە فرقەکانا نییە بۆ من ئێستا هەموومانمان زانی بڵێن هەڵبژاردەی کۆستاریکا فرقەیەکی ئیعتیادیە بەبێ تەسفیات بەشداری کوبا ئەمریکاکە بەڵام سێکەم شول یەکەم یاری پاڵاوتیەکە عەرقەلی بۆ هەڵبژاردەی بەڕازیل دروست کرد کە نەیتوانی بەڕازیل یەکەم بێ بە حوکمی چی لە کاتێکا بەڕازیل تموحێکی زۆری ئەم پاڵەوانتیە پاشان فرقە بەهێزەکان بە حوکمی چی کاک محەمەد پاڵەوانتی کوبا ئەمریکا چەند مواسەفاتێکی تیایە. لە زوربەی پاڵاوتەکانی ترا دەرناکەوێت بۆ نمونە ئێستا بۆ منام شۆ یۆرۆ ئەم شۆمان بینی یاریی پاک و کراوە ئەکرن لەگەڵ یەک یاریەکەن بەڵام کوبا ئەمریکا هەر لە یەکەم دەستپێکیانە هەر لە یاریەکانی پاڵاوتنیانە هەتا داخڵی پاڵ بتوڵەکەش ئەم تیپانە چی حەماسیە لەگەڵ یەک یاریەکەن خشونیەت لەگەڵ یەک یاریەکەن بەریەکەوتنی زۆر تایە سرعەتی زۆر تایە ینی خاصەتەن یاریزانەکانی پێگەیەکی وایان هەیە لە ڕووی بەدەنیەوە زۆر جیاوازترن چا بۆیە زۆر یاریکردن لەم پاڵەوانێتیەدا تا ڕادەیەک قورسترە بە ئاسانی بۆ منە ئێستا بۆ منە یاریزان هەیە لە ئەوروپا یاریەکە بە ئیعتیادی خۆی یاریەکە پازەیە تۆپ هەڵەیە ئەسیستەکە مەهاریە یاریزانە بڕێ بەڵام لەم پاڵەوانێتیە بە حوکمی چی بیئەی پاڵەوانێتیەکە خۆی هەر لە هەموو پاڵەوانێتیە بۆ پاڵەوانێتیەک جیاوازترە چۆن ئەڵێن خولی ئینگلیزی جیاوازە لەگەڵ خولی ئیسپانیا لەگەڵ خولی ئیتاڵیا خولی ئیتاڵی یاریەکی بۆ منە داخراو خۆ باشتر دەزانی هێڵی بەرگری زیاترە بەڵام خولی ئینگلیزی سرعەترە بەڵام خولی ئەڵمانی اعتیادی ترە بە هەمان شێوەش ئەم پاڵەوانێتیە بە جیاوازی لە پاڵەوانێتی یۆرۆ یاریەکە زۆر حەماسێکی زۆری تیایە سرعەتێکی زۆری تیایە بەدەنی یاریزانەکان جیاوازترە ئەمە بەم شێوازە تا ڕادەیەک ئەڵێم قورسە بۆ هەموو پاڵەوانێتیەکان بەڵام لەگەڵەوە ئێمە وەکو هەموو تیپەکان چۆن هاوشێوەی یۆرۆ هەموو یاری خۆیان ئەنجام ماوە ناتوانین لە ئێستا بڵین فلان کەس ئەکەینە پاڵەوان فلان کەس بۆ نمونە زووە بۆ مەرحەلێ لەبەرچی هەموو بەهێزەکان زوو بێ بلیانەوە بۆ منە ئۆرەگوای ئەرجەنتین تا ڕادەیە بەڕازیل تەعادول بوو کۆڵۆمبیا بردیەوانێ ڕاستە ئیکوادۆر تەعادول یەکەم یاری تووشی شکست هاتووە بەڵام چەند یاری تری ماوە کە چانسی هەبێ بتوانێ سەرکەون بۆ قۆناغەکانی ئیکوادۆریش داهاتوو. ئاسایە فەنزوێلا ئەمانە لەم دوایانە یەکێک بوون لە هەڵبژاردە گەورەکان فەنزوێلا یان هێندەی نەمابوو مۆندیالی ڕابردوو تر سەرکەوێ بۆ مۆندیال سەرکەوێ بۆ یانی مۆندیال چا بۆیە لە پیرۆ ئێستایا لە ئێستایا وەکو وتم تەنها تیپەکان بەشداری لە پاڵەوانێتیەکە کردووە یەکەم یاریان ئەنجام داوە باکگراوندی تیپەکە و پێگەی تیپەکەیان پیشانی عالەم ماوە، بەڵام هەموو تیپەکان بۆ منە یاری یەکەم تیا بووە بەهێز بووە تیا بووە نەقسی هەبووە تیا بووە کۆمەڵی هۆکاری لەسەر بووە بەڵام زووە ئێستا بۆ من تەقیمی هیچ فرقەیە بە یەکەم یاری ناکرێ بۆ منە هەڵبژاردەی ئەرجەنتین یاری یەکەم بە زۆر ئەنجامی باش 2-0 بردیوان ناتوانین لە ئەمەوێ ئێستا تەقیم ئەمەوێ سەرنج لەسەرەوە زیاتر ورد کەمەوانێ ئەم گۆڕانکاری کە ڕووی داوە بۆ نمونە مەجموعەیەکی باش لە تیپەکانی ئەمریکای باکوور کە پێیان وترێ وڵاتانی کۆنکاکاف بەشداریان کردووە تەنانەت گەورەکانی تیان ئەمریکا و مەکسیکی تیا کە ئەمە هاوشێوەی یعنی پاڵەوانێتیە گەورەکەیە کاکە کەنەدای تیایە کە لەم دواییە یەکێکە لە هەڵبژاردە بەهێزەکان و بەشداری مۆندیالی هەبوو و ئاستێکی ناوازی لە مۆندیالا سەر ڕاوی دەرکرا بەڵام تیپێکی بەهێز بوو تیپێکی باش دەرکەوت ئەم تێکەڵێ و ئەم سەرکەوتنی دوو تیپە پێتوایە ئەمان بۆ یانی کۆنیمبۆڵ بۆ ئەوە ئەمەی کردووە کە level ی کوپا ئەمریکا بەرەو پێش بەرێ و درکی بەوانە کردووە کە پێشتر ئەم ئەم ڕەخنانەی لەسەری بوون ڕەخنەی واقعی بوون؟ بە تاکید بە حوکمی چی زاهیرەن بیگرە واز لە هەموو قسەی ئیعلام و هەر کەسێک و ڕئیسی ئیتیحادی ئەمریکا و ئەو هەر کەسێک قسەی لەسەر کوبا ئەمرا کردووە ئێمە خۆمان وەکو خۆمان ئەیبینین تەواو. ڕاستەکەی تیپێک دە هەڵبژاردە بەشداریەکە پاڵاوتنی تیا نییە دوو فرقە لە کیشوەرەکانی کەوە تەکمیلە ئەکەن، ئەمە خۆی بۆ خۆی تا ڕادەیەک عەلاماتێکی ئیستیفهامی هاتە سەر. مانای نییە بڵێی زەربەی سفر تاوانیشی بکەی. تیا نییە، بەڵام تاوانیشی تیا نییە، عەلاماتێکی کیشوەرەکەی وایە ئیستیفهامی بەڵام لەسەر. نوقتەیەکی تەواو. لەسەرە بە مقارنە بۆ منە جەماعەتی ئێرۆڵی ئێمە ئەم هەموو یارییە ئەکەین ئەو هەموو تەسفیاتە ئەکەین نێشینەکە تا کۆمەڵێ 24 تیپ دابەش پوختە ئەکەین لە یۆرۆدا بەڵام تۆ دە فرقەی هەیە و دە فرقەکە حازرە. بە بێ ئیستعداد حازرە تەک لەبەر خاتری ئەوەی تەکمیلەی بێ عەدەدی یاریەکان زۆر بێ دوو یاری دوو فرقە یانی بە ئارەزوی خۆ ناشکرێ بتوڵەش ساڵێ لە پێنج یابان تیپەوە بەڕێوە ساڵێ بەری. یابان بانگەکەی ساڵێ قەتەر بانگەکەی ئەمەش تا ڕادەیەک لە لە ئاست تموحی ئەمریکا نیە بەڵام ئەم گۆڕانکاریە ئەمسەر قورساییەک و گەورەیەکی گەڕانەوە بۆ کوبا ئەمریکا ناڵێن لە شکۆی کوبا ئەمریکا کەم ناکەینەوە، بەڵام ئێمە حەقیقەت باس دەکەین. ئەمە بەو شێوازەیە. ئیگنا هەبوونی ئەرجەنتین و بەرازیل و ئۆرۆگیا، ئۆرەگوای و کۆڵۆمبیا ئەمانە بەسە بۆ ئەوەی کە بڵێی پاڵەوانێتییەکی بەهێزە. لە یاری دۆستانەیش ئەمانە تایبەتمەندی خۆیان هەیە. بەڵام لەم کوبا ئەمریکایە کە ئەم تیپانەی بۆ زیاد کرا و بوون هەڵبژاردەی وەکوو مەکسیک و ئەمریکا و کەنەدا و جامایکا و ئەوانە کە زوربەی یەکێکن لەوانەی کە کورسیی مۆندیالیان بڕیوە هەموو ساڵێ. زۆر جار منافەسەشیان کردووە کۆستاریکاش. وایە چا بۆیە ئەمە ئەتوانم بڵێم قورساییەکی گەڕانتەوە بۆ کوبا ئەمریکایە ململانێیەکی زۆر منافسەیەکی زۆر یەکێ لەوانە هەڵبژاردەی مەکسیکە هەر کە لە بەسیترین هەموو شت داوایە ئەم پاڵانێتەکە. دوانزە هەڵبژاردەی کە ئەم شانزە هەڵبژاردەی کە لە کۆپا ئەمریکایا بەشدارن ساڵی داهاتوو لەوە چێ شانزەیان بەشدار بن یان نەک هەر شانزە بۆ نموونە 14 تا دوانزە تا چواردەیان بەشدار بن لە مۆندیال. کەواتە ئاها ئەو بۆچی بە حوکمی عەدەدی مۆندیال زیاد کراوە تابعا. چانسێکی زۆر تیا. بۆ منە ئەفریقا ئەمریکیەکان بۆ منە دە هەڵبژاردە بوون جاران چواریان سەرەکە و پێنجەمیان تەسفیا دەکرد ئێستا عەدەدەکە زیای کردووە بۆ ئەوانیش و بۆ بۆ ئەوەی بۆ کۆنکاکافی کۆنکاکافی. کەواتە ئەمە فرسەتێکی زۆرە بۆ هەڵبژاردەکانی ئەمریکای لاتین کە لە ئێستاوە ئیستعدادێکی تەواو لە پاڵەوانێتیەکی وا گەورەیە بۆ مۆندیالی 2026 چونکە لەو یاریگایە لەو ژینگەیە لەو وڵاتە بە کەش و هەوای شا ئاشنا بن بە بیئەی یاریگاکان کە ئاشنا بن بە هاندەر و بەو جەوینەی کە تیاتی بە مقارنە بە فیرقەیەک کە لە ئاسیاوە بڕوا لە ئەفریقاوە بڕوا لە ئەوروپاوە بڕوا ئەمە وەکو عامی کوبا ئەمریکا توان بڵێم ململانێکی زۆری تیا بەدی ئەکرێ قورسایەکی گەورەتری هەیە جیاوازترە بە وەکو ئاماژەمان پێیە بە بەهۆی بوونی ئەم تیپانەی عەدەدانی کە زیاد کرا بێ و هیچ هەڵبژاردێکی کیشوەرێکی ترە تێدا بەشدار بێ ئەمە لەگەڵ ئەوەیشا وەکو وتت لە ئێستایا ئێمە هیچ فرقەیەک دانانین بۆ مڕەشەحی پاڵەوانێتی کوبا ئەمریکا بۆچی هەتاکو دوو یاری قۆناغی دووەم نەبینین ئێمە ناتوانین لێرە ئێستا هەڵبژاردەی بەڕازیل تەعادول بووە باش لەگەڵ ئەمەوێت کۆستاریکا. سەرنجێک بەم لەسەر هەڵبژاردەی بەڕازیل پێکەوە باس لە بەڕازیل بکەین و سەرباقی ئەوەی کە بەڕازیل ئێمە لە دانیشتنی خۆشمانا باسمان کردوە بەڕازیل جیاواز لە ساڵانی ڕابردوو بەشداری لە کوپا ئەمریکا کە گەر سەردەمانێک بوو کوپا ئەمریکای بە پاڵەوانێتیەکی لاوەکی سەیرەکرد نە ئێستا بە پاڵەوانێتیەکی سەرەکی سەیرەکا و زۆر بە گرنگیەوە لە پاڵەوانێتیەکە دەڕوانێ بە تایبەتی سەرەتای ساڵی دووەزارەکان کە هەنێک پاڵەوانێتی بەڕازیل بە پێکهاتەی یەدەگەوە بەشداری کرد بەڵام کۆی گشتی سەر ڕای ئامادەکاری بۆم پاڵەوانێتیەش لە یەکەم یاری وەکو خۆشت باست کرد بەرامبەر بە کۆستەریکا یەکسانبوونێکی تۆمار لە کاتێکا دوو یاری داهاتووی قورسترە کۆڵۆمبیا و پاراگوای و کۆڵۆمبیا کە دوو ڕکابەری بەهێزترن لە کۆستەریکا. با بزانم خوێندنەوەی تۆ بۆ بەڕازیل چیە یاخود هەڵسەنگاندنیت بۆ بەڕازیل و یەکەم یاری؟ بەڵێ کاک محەمەد زروفی بەڕازیل جیاوازە هەر هەڵبژاردەیەک لە هەر پاڵەوانێتیەکە تایبەتمەندییەک زروفێ وەزعێکی خۆی هەیە لەم پاڵەوانێتیەیە بۆ نمونە ئێمە باسی هەڵبژاردەی بەڕازیل دەکەین بەڕازیل جیاوازە لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتین لەگەڵ کۆمەڵی هەڵبژاردەی ترە لە ئەم بەڕازیلی ئەم زروفە بەڕازیلی ئەم کاتە بەڕازیلی ئەم کوبا ئەمریکایە بە حوکمی چی بەڕازیل بۆ نمونە پێشتر کۆمەڵێ کەسەی بەسەرا هاتووە ئێستەش نەهاتووەتەوە سەر ئاستی ڕاستەقینەی خۆی. لە مۆندیالی 2014 لە یاریگای خۆیدا کە بەرامبەر هەڵبژاردەی ئەڵمانیا شکستی خوارد بە ئەنجامێکی چاوەڕوان نەکراو، ئەمە تا ڕادەیەک شکۆی بەڕازیل لەو سەردەمەی سکۆلاری و هەتاکو ئێستا نەتوانراوە شکۆی بەڕازیل بگەڕێنێتەوە بۆ ئاستی ڕاستەقینەی کۆپا خۆی. ئەمریکایەکیشیان بردووە بەڵام هیچ. کوپا ئەمریکا بەڵام ئەمە نەگەیشتە فریاڕەسی چۆن ئەڵێی بەڕازیلیەکان کوپا ئەمریکایەکیان برد بەڵام دوای ئەوە هاتنەوە لە ناو خاکی خۆیانە بۆ یەکەم جار هەڵبژاردەی ئەرجەنتین لە ناو خاکی بەڕازیلا کوپا ئەمریکای بەدەستهێنا لەگەڵ ئەوەیا لە مۆندیالە چۆن ئەڵێی دوو مۆندیال جارێ بە بەدەستی ئەوروپیەکان جارێ بەدەستی بەلجیکا جارێ بەدەستی کرواتیا ماڵاوایان کرد کە یەکێ بوو لە فرقەکان کە بتوانن هیچ نەبێ بگەنە قۆناغی چوارگۆشەی زێڕین بگەنە یاری کۆتایی بۆ ئەوەی ئەو کارەساتەی 2014 بەرامبەر ئەڵمانیا لەبیر بەڕازیلەکان بێنەوە بەڕازیل یانی تۆپی پێ کۆمەڵێ شتێ بۆ هەنێ فرقە ئاسانە هەنێ نەتیجە بۆ هەنێ فرقە تەبیعیە بەڵام بۆ بەڕازیل بۆ تاریخی بەڕازیل بۆ زور وڵاتی بەڕازیل بۆ کاکە هەڵبژاردی کە باسی تۆپی پێکین واتە هەڵبژاردی بەڕازیل من باسی ئەم مەرحەلەیە ناکەم لەم دەقەیە ئاسی وەک کۆی پێویست گشتی. نییە کۆی گشتی عامی تۆپی پێ کاڵین تۆپی پێ ڕیازە لە ڕیا تۆپی پێ یانی بەڕازیل جێی قبوڵ نەکراوە ئەم نەتیجانە چا لەبەرئەوە وەکو ئیستعدادێت بۆ مۆندیالی 2026 ئەم پاڵەوانێتی کوبا ئەمریکایە بۆ هەڵبژاردەی بەڕازیل زۆر گرنگە لەبەرئەوەی یاری کوبا ئەمریکای پێشوو تۆ لە ساحەی خۆتا بەرامبەر ڕکابەرە بەهێزەکە و لەناو خاکی خۆتا هەڵبژاردەی ئەرجەنتین دۆڕاوی کوبا ئەمریکا کە لەدەست داوە لە دوای ئەوە بە هەمان شێوە لە مۆندیالە لە مۆندیالە بۆ منە چۆن ئەڵێی کراویتە دەرەوانێ ڕکابەرەکەی کیشوەرەکەی خۆت کە هەڵبژاردەی ئەرجەنتینە بووەتە پاڵەوان لە ئێستاشا هەڵبژاردەی ئەرجەنتین بە گڕوتنێکی باشتر هاتووەتە ناو پاڵەوانێتیە تۆ لەم پاڵەوانێتیای لەم وەزعەیا هەموو ئەمەلێک و هەموو تموحێکی هەڵبژاردەی بەڕازیل ئەم کوبا ئەمریکایە بۆچی بۆی فرقەیەکی باش و تۆکمە دروست کات بۆی لەگەڵ ئەویشا نەتیجەی هیچ نەبێ هاندەران ئاشکاتەوانێ بە هەڵبژاردەی بەڕازیل شکۆی بەڕازیلەکان بگەڕێنێتەوانێ لە ئێستا یەکەم یاری بەڵامبەر هەڵبژاردەی کۆستاریکا مانای ئەوە نیە بڵێ بەڕازیل شکستی هێناوە، بەڕازیل ئاستی باش نەبووە، کۆمەڵێ ئەحداس و حاڵەتی تیا بوو لە یارییەکەدا کە ئەونەی پوختەیەکم لێ بینیبێ لە یارییەکەدا بە حوکمی کاتەکەی، مانای ئەوە نیە کە بڵێی بەڕازیل بە نەتیجە لەم یاریدا تەعادول ڕاستە وەکو نەتیجە تەعادول بوو، بەڵام وەکو ئەدا، وەکو یاریکردن، وەکو شێواز تیپێکە لە تیپە حازرەکان بۆ ئەم پاڵەوانێتیەدا، بەڵام. حاڵەتی دەروونی هەڵبژاردەی بەڕازیل وەکو حاڵەتی دەروونی هەڵبژاردەی ئەرجەنتین چۆن لە مۆندیالا بەرامبەر هەڵبژاردەی سعودیە شکستی هێنا بە حوکمی چی ئەو هەموو زەختە ئیعلامی و چاوانەی لەسەری بوو وای لە هەولە کەشی هەوای لە یەکەم یاریدا تووشی ئەو شکستە بوو بە هەمان شێوە هەڵبژاردەی بەڕازیل لەم یارییە وای بینم زۆربەی چاوەکانی لەسەر بووە تیپە بەهێزەکانی بدوێتی و ڕکابەرەکانی ئۆرەگوای کۆڵۆمبیا ئەرجەنتین بدوێتەوانێ مەکسیک بدوێتەوانێ هەڵبژاردەی بەڕازیلیش لە زروفێکی تایبەتمەندا بوو بەرامبەر هەڵبژاردەیەکی وەکو کۆستاریکا لەگەڵیشا کۆستاریکا نابێت زەڕبی سفریکەی بەڵام لە ئاست پێگەی بەڕازیل و یاریزانانی بەڕازیل و ئیستعدادی بەڕازیل بە هاوشێوە نەبوو، بەڵام لەم یاریدا کە تەعادول بووە ئەتوانم بە بۆچوونی من هەڵبژاردەی بەڕازیل لە یارییەکانی داهاتوودا بکەوێتەوە کەش و هەوای پاڵەوانێتیەکە کەش و هەوای یارییەکان کە بکەوێت سەرکەوێت بۆ قۆناغەکانی داهاتوو بەڵام لەگەڵەوە یەک شت خزمەت بە هەڵبژاردەی بەڕازیل ناکا ئەو حاڵەتە نەفسی و دەروونیەی کە بە لە هەڵبژاردەکەیا دروست بووە بەهۆی ئەو شکستانەی کە لە پاڵاوتەکانی بێ پێشوودا تووشی تێپەڕێنرێ. بووە ئەبێ تێپەڕێنێ تێپەڕینەکەیشی چییە ئەم کوبا ئەمریکایە لەم کوبا ئەمریکایەشا نەتوانێ ئەو گرێ کوێرە بکوێرێتەوانێ ڕەنگە لە لە قورستر بێ. لە مۆندیالا ڕەنگە باجەکەی ئەیاتەوانێ بەڵام ئەبێ لە ئێستایا ئیستعدادێکی تەواو لەم پاڵاوتە درێژە بە سەرکەونەکانی با بگەڕێتەوە سەر ڕێگە ڕاستەکەی هەڵبژاردەی بەڕازیل بۆ ئەوەی ئەگەر نەشبێتە پاڵەوان فیرقەیە بێ کە چۆن ئەڵێی پەیامێ بنێرە بۆ هەڵبژاردەکانی تر کە بەڕازیلێکی کەش جارێکی تر کە ئەتوانن رکابەری بەهێزەکان بکاتەوە. دەست خۆش ئایزانم بە سپۆنسەری سپۆرتچێک بەرنامەی یۆرۆ ئەمریکا لەگەڵتان بەردەوامە بێت دوای ناوبڕێک دێمەوە لاتان. جارێکی دیکە سڵاوتان لێبێ با باسی کوپا ئەمریکا بەجێ بێڵین لەبەر وتمان لە دوای دووەم یارەکان بەرنامەشمانە بێ قسەی تەواو لەسەر تیپەکانی کۆپا ئەمریکا دەکەین بەڵام وەکو یەکەم یاری وەکو هەڵسەنگاندنێکیش بۆ بەرازیل باسێکمان لێ کرد دەچمە سەر ئەوروپا لەبەروی ڕکابەرەکانی ئەمڕۆ کۆمەڵی سێیەم و چوارەم ڕکابەرەکان توندتر دەبن بەڵام دەمەوێت لەسەر یاری شەوی ڕابردوو کە ئیتالیا لە دوا ساتەکان گەیشتنی بە قۆناغی داهاتوو مسۆگەر کرد، ئەو بارودۆخەی کە بۆ بەڕازیل باست کرد بۆ ئیتالیا زۆر زۆر خراپتر و زۆر زۆر یانی دژوارترە، بەڵام سەرباقی ئەم دۆخەش گرنگ بوو تۆ تیپێک یاری ئیسپانیا زۆر خراپ یاری کردووە زۆر ئەدایەکی یانی شەرمەزارکەری نیشان داوە هاتی بەرامبەر بە کرواتیا تا ڕادەیەک باشتر بووی لە کرواتیا بەڵام زروفی یارەکە وای لێکردی گۆڵ دواکەوتی تا دواسەتەکان پێت وایە ئەمە ئەمە مانایەکی ئیجابیە بێ یاخود سوودێکی ئیجابیە بێ بۆ ئیتالیا؟ بەڵێ کاک محەممەد بە هەمان شێوە هەڵبژاردەی ئیتالیا لەم پاڵەوانتەیە ئێمە وەکو نازانم وەکو کوێ سەیری هەڵبژاردەی ئیتالیا کەین وەکو پاڵەوانی یۆرۆی 2020 وەکو هەڵبژاردە بەهێزەی کە یەکێک بوو لەوانەی کە سەرنەکەوت بۆ مۆندیال هەموو خۆی بۆ خۆی چۆن ئەڵێی دوو ئاڕاستەی پێچەوانەیە ئەڵێ پاڵەوانی یۆرۆ بەڵام سێرەکی لەولاوە بێبەش بووە لە مۆندیال وەکو پاڵان یۆرۆ سێریکەی هەڵبژاردەی ئیتاڵیا تیپێکی باشە وەکو ئەوە سێریەکەی کە سەرنەکەوتەوە بۆ مۆندیال نوقتەی لەسەرە ئەمە وەکو زروفەکەی کە یانی بە حاڵەتێکی زۆر نەخوازاوە تێپەڕێ کەواتە یانی تۆ مانچینی هاو ئیتاڵیای بەرز کردەوانێ ئیتاڵیا یۆرۆی بۆ ئیتاڵیا برد بەڵام کە سەرنەکەوت بۆ مۆندیال مانچینیان دوورخستەوە کەواتە خەونی ئیتاڵیا خەونی عامی ناسنامەی تیپە گەورەکان، ناسنامە و پێگەی تیپە بەهێزەکان کاسی عالەمە، یۆرۆ مەجالی تیایە لە ئاستی تۆ منافسەکانی هەڵبژاردەکانی کیشوەری خۆتە، بەڵام مۆندیال شتێکی عالەمییە، تموحی هەموو هەڵبژاردە جیهانییەکان مۆندیالە، تا رادەیەک ئەمە نوقتەیەکی زۆری لەسەر کەوت لە هەڵبژاردەی ئیتاڵیا کە سەرنەکەوت، کەواتە لە دوای هێنانی سپالێتی بۆ ئەم بۆ ڕاهێنەرەی هەڵبژاردەی ئیتاڵیا کە لە دوایەوە یانەی ناپۆلی کردە پاڵەوانی خولی ئیتاڵیا، چاوەکان زۆری لەسەر بوون، هاندەران هەموو باسیان کرد کە بتوانێت ئەمە بێ فریادڕەسی هەڵبژاردەی ئیتاڵیا بوو. لە یەکەم یاری وارە بینیمان کە توانی سێ خاڵ یەکەم بەدەست بێنێ، ئەمە ئەتوانم چی شتێکی هەنگاوێکی زۆر گرنگ بوو بۆ هەڵبژاردەی ئیتاڵیا لەم پاڵەوانتیە کە شانبەشانی بەهێزەکان ئەویش سێ خاڵی یەکەمی مسۆگەر چی مسۆگەر بووە لە بە حوکمی چی تۆ لە پاڵا لە کۆمەڵەیەکای هەڵبژاردەی کرواتیای تیایە، هەڵبژاردەی ئیسپانیای تیایە، کرواتیای تیایە خاوەنی پاڵەوانی پلەی دووەم و پلەی سێیەمی دوو مۆندیالی پێشووە، تا رادەیەک قورس بوو وەکو پێگە وەکو وەکو پێکهاتە وەکو تەشکیلە. لەگەڵ ئەوەشدا هەڵبژاردەی ئیسپانیا وەکو یەکەم یاری فەوز سێ خاڵ یەکەمی بەدەستهێنا ئەمە ئەتوانم بڵێم هەنگاوێکی زۆر بوو نەفەسێکی زۆر یا بە ئیتاڵیەکان کە بتوانن یەکێ بن لەوانەی کە هەوڵ بەن کە بتوانن قۆناغی داهاتوو مسۆگەر کەن هەر بەو ڕۆحیەتەوە یاری دووەم لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیا تا ڕادەیەک وەکو خۆ ئاماژە پێ ئاستی وەک پێویست نەبوو هیچ کۆمێنتێکمان نییە لەسەری وتمان بەهێزی هەڵبژاردەی ئیسپانیا کە ئیتاڵیا وایە لە پێکهاتە لە یاریزان لە ئەدای یاریکردنیان بۆ هەڵبژاردەی ئیسپانیا ئاخر تەقیمی هەڵبژاردەی ئیتاڵیا یاری کرواتیا بوو. یاری کرواتیا وەکو بڵێ هەڵبژاردەی ئیتاڵیا هەر لە بیدایەت و یاریەکی ڕاستە هەڵبژاردەی کرواتیاش زروفی یاریەکە بۆ هەردوولا زۆر قورس بوو کرواتیا یاریەکەم شکستی هێناوە یاری دووەم یەک خاڵیە ئەم یاریە ئەبێ بە هەر شێوازێ بێ فەوز بێنێ لەبەرچی تەنها بە بردنەوە ئەگاتە قۆناغی داهاتوو لەگەڵ ئەویشا ئیتاڵیا سێ خاڵیە تا ڕادەیەک هادئتر یاریەکە تا لادەیەک دەروونی لەگەڵ هەڵبژاردەی کرواتیا جیاوازترە هەموو یاریەکی ئیتاڵیا ئەوە بوو کە بتوانێت گۆڵێ بکات چەندین فرسەی هەبوو، چەندین تۆپی خستە ساحەی تیپی بەرامبەرەوە، خەتی جەزای تیپی بەرامبەرەوە، نەیتوانی فریا ڕاست بن. بۆیە خۆک و خۆش ئاماژەمان پێیا هەر لە کاتی یاریەکە سەیرمان کرد، وتمان ئیتاڵیا بێ هەرچۆن بێ ئەم شەوتە گۆڵێکە، بیمان زەختی کرد، یاریەکی کراوەیە کرد، داخراو نەبوو. لە شەوتی دووەما ئەوە بوو گۆڵێکی لێکرا، بەڵام هەڵبژاردەی ئیتاڵیا کۆڵی نەیا. گۆڵی نەیا بە حوکمی چی هەر بەردەوام بوو لە زەختەکانی لە تۆپ یاریکردنی لە یانی مەئویز نەبوو لە یاریەکە کە ئەمە ئەمە ئەتوانم شتێکی زۆر گرنگە بۆ هەر هەڵبژاردەیە کە لە ئەمە هۆکارەکەی چی ڕاهێنەرە کاریگەری ڕاهێنەرە کە تیپێکە کە نەروخێ کە باز نێنێ هەتاکو دوانا فەسری یاریەکە هەڵبژاردەی ئیتاڵیا زەختی کرد هەوڵی یا تۆ هەموو شێوازەکانی یاری تاقی کردو لەگەڵ هەڵبژاردەی کرواتیا بە تۆپی سابت بە تۆپی درێژ، بە پاسات، بە مەهارە، بە پاس، چەند تۆپی بە تۆپی بەرز، هەرچی شێواز یارییان بوو هەر لە تاقییان پلانەکانی کردەوە. یاریکردنیش لە سێ پێنج دووە بۆ چوار چوار دوو بۆ هەمی چوار سێ هەمی سێ. گۆڕی چی تەنها بۆی گۆڵەکە بەدەست بێنێ ئاخرەکەی لە کۆتا خولەکەکانا بەدەست هێنا ئەتوانم بڵێم هەنگاوێکی باش بوو کە بتوانێ هەڵبژاردەی ئیتاڵیا شانبەشانی بەهێزەکان بگاتە قۆناخی داهاتوو عادەتەن هەڵبژاردەی ئیتاڵیا کە لە مەرحەلە سیفاتێکی هەیە خۆو باشتر دەزانی لە تاریخی ئیتاڵیا کە بەو شێوازە سەرەکەوێ بە ئاسانیش دوور ناکەوێتەوە لە پاڵەوانێتیەکە. 94 و 82 کۆمەڵێ پاڵەوانێتی هەیە. یانی کە بەم شێوازە سەرەکەوێ بە ڕاستە. ئاسانی وردە وردە تموحی بۆ دروست دەبێ ناوێ ئەو هەلانەی ئەو غەڵەتانی ئەو حاڵەتانی کە لە قۆ لە یاری یەکەم و کۆڵا کۆمەڵەکانە بەدەستی هاتووە لە قۆناغەکانی داهاتووە ئەتوانم بڵێم هەڵبژاردەی ئیتاڵیا بێ یەکێکە بێ لە فرقە گرنگ و بەهێزەکانی ئەم پاڵەوانتیە ناڵێن ئەبێتە پاڵەوان بەڵام مادام ئەوی زروفەی ئەم شەوی تێپەڕان بەرامبەر هەڵبژاردەی کرواتیا ئەتوانم ئەڵێم یەکێ بێ لە تیپەکان کە لە قۆناغەکانی داهاتووە مەترسیەکی گەورە بێ بۆ هەڵبژاردە بەهێزەکان چونکە هەڵبژاردەی ئیتاڵیا زۆر باش دەزانێت چۆن ڕووبەڕووبوونەوەی فیرقە بەهێزەکان بکات هەڵبژاردەی لە بەرامبەر هەڵبژاردەی ئیسپانیا یەک و سفر یەک بە هیچ دۆڕاوە هەر هەڵبژاردەیەکی تر بوایە بەرامبەر هەڵبژاردەی ئیسپانیا توانم بڵێم نەتایجێکی زۆر قورستر دەگۆڕا لە زروفی ئێستای ئیسپانیا. دەست خۆش بێ دەچمە یاریەکانی ئەمڕۆ کە ئەمڕۆ کاژمێر حەوت کۆمەڵەی چوارەم یەکلا دەبێتەوە فەڕەنسا دەچێتە بەری سەرەوە بەری ئەڵمانیا و پرتوگال و ئیسپانیا یاخود فەڕەنسا دێتە بەری خوارەوە کە باگەرێکی زۆر بۆ بەری ئیتالیا و تا ڕادەیەک بەلجیکا و هەروەها ئینگلتەرا. دەمەوێت لەسەر فەڕەنسا قسەیە بکەین دارا گیان. فەڕەنسا چوار خاڵی هەیە بەس تا ئێستا گۆڵی نەکردووە یاریشی نەکردووە بەڵام ئەوەی کە ئامانجە لە قۆناغی کۆمەڵەکانە بەدیە ناوە لە کاتێکە ئەم تیپە چاوێکی زۆر گەورەتری لەسەرە و تموحێکی زۆر گەورەتری لەسەر بنیاد نراوە بەڵام لە یاریەکانە لە کۆی ئەو 90 خولەکانەی کە بینین ئەمانە نابینین لە فەڕەنسا. بەڵێ کاک محمد هەڵبژاردەی فەڕەنسا بە بۆچوونی من هاوشێوەی هەڵبژاردەی کرواتیایە ئەو تموح و ئەو شێواز و ئەو سەرکەوتنانەی کە لە مۆندیالە بەدەست یێنێ لە یۆرۆیا بەو شێوازە ناتوانێ وەکو ئەزانین 98 فەڕەنسا بۆتە پاڵەوانی مۆندیال 2006 بە هەڵبژاردەی ئیتاڵیا لە یاری کۆتاییا بە لێدان یەکلاکەرەوە دۆڕاوە. 2014 2018 بۆ پاڵەوانی دەکە 2022 لە یاری کۆتاییە. کەواتە ئەمە نەتایجێکی زۆر گەورەیە بۆ هەڵبژاردەی فەڕەنسا کە لە خیلالی ئەم 20 ساڵەیە ئەم هەموو دوو نیهایی بدۆڕێنێت و دواریش یەکەم بی. ئەمە ئەنجازێکی زۆر گەورەیە بۆ لەم ئاخیرەوە هیچ هەڵبژاردەیە بە ئەڵمانیا بە ئیتاڵیا بە فەرەنسا بە بەرازیل و ئەرجەنتینیش بگرە نەیتوانیوە نەتیجە بێنە. لە ئاستی جیهان لە ئاستی جیهان ئاها نەیتوانیوە کەوات بەڵام ئەبینین لە یۆرۆی 2000ەوە هەڵبژاردەی ئیتاڵی فەرەنسا نەک بووەتە پاڵەوان ئەویش ئەو کاتێک کە گۆڵی زەهەبیە بوو هەر یاری کۆتاییشی نەکردووە ینی نە چوار نە هەشت نە دوانزە نە شانزە با شانزە یاری کۆتایی کردۆتەوە جارێکی تر کە بە پرتوگال دۆڕا مەبەستم یاریگای خۆی. مەبەستم چییە ئەوە لە ساحی خوا بوو کە یەکویست بە پرتوگال دۆڕا کەواتە ئەم لە یۆرۆیا بەو شێوازە دەرنەکەوتوو، ئایا ئسلوبی تۆق و تموحەکەی وایە یان شێوازی یاریکردنی یاخود زۆر تێکەڵبوونی لەگەڵ هەڵبژاردە ئەوروپییەکانە قورسترە؟ بە بۆچوونی بۆ من یۆرۆی پێشوو بەرامبەر هەڵبژاردەی سویسرا ماڵاوایی کرد وایانە لەم لەم بتوڵەیەشدا تا وەکو پێویست سیناریۆیەک یەک و هیچ و سێ و یەک و سێ و سێ و پەنارتیات و یانی. هەموو شتێکی تیا بوو یاری. چا بە بۆچوونی من ئەڵێم هەڵبژاردەی فەرەنسا بە حوکمی چی کرواتیاش بە هەمان شێوە بوو کرواتیاش بۆمان لە مۆندیالی پێشووتردا پلەی دووەمێنە ئەم مۆندیالی پێشوو پلەی سێمێنە بەڵام لە یۆرۆیا وەک پێویست نییە هەڵبژاردی فەرەنساش کەواتە ئەمەش هۆکارەکەی بۆ چییە گەڕێنمەوانێ هەڵبژاردی فەرەنسا زۆر جار لەگەڵ هەڵبژاردی کیشوەرەکانی ترا ئەجوانە یاریکە بەڵام قورسە هەموو جارێ هەموو بۆمنە لە نەیشن لیگا لە تەسفیاتە هەمان ئەو تیپانە کەینە پاڵاوتیەکەی ئەوروپیەکانە لێی تێگەیشتوون لە ئوسلوبی یاریکردنیان زیاتر شارەزا بوون تەعامولیان جیاوازترە لەگەڵ هەڵبژاردەکانی وەکو کیشوەرەکانی تر بە بۆچوونی من هەر بەو شێوازەی ئینا وەکو پێکهاتەی بڵێ هەڵبژاردەی فەرەنسا بەهێزترین پێکهاتەی هەیە لە ئێستایا لە جیهانا بڕوات نەک تەنها وایە لە ئێرەدا. ڕایەنەر ڕایەنەر خراپ هۆکارێک بێ بۆ خراپی فەرەنسا یاخود ئەوەتا لەمە باشتر ناکرێت کە دیشامپ ئەخە کردی؟ تۆ دیشامپ ئێ بە چ شێوازێ تۆ ئەڵێی خراپە بۆ منە وەڵا هیچ. دیشامپ بە حوکمی چی تۆ ئەڵێ مۆندی وەکو یاریزان 18 کاپتنی بردی و وەکو 20 کاپتن و یاریزان کاسی مۆندیالی عالەمی برد. بۆ فەرەنسای بەرز کردووەتەوە وەکو مۆندیال کاسی عالەمی وەکو ڕاهێنەر کاسی عالەمی بەرز کردووەتەوانێ دوو کاسی عالەمیشیان دۆڕانووە ئەمەی ئاخیریان کە خۆی ڕایەنە بوو بە 22 بە پەناتی پەناتی دۆڕاوە دۆڕاوە. وایان نە 2006 کە ئەوی کەیان بوو مدەڕیب بە پەنا دۆمۆنیک بەڵێ. دۆمۆنیک بوو هەر بە پەناتی کەواتە ئەمە خراپی هەڵبژاردەی فەرەنسا نییە بەڵام چییە ئەبێ حلێکی ئەوە ئەوەش بکەن بدۆزێتەوانێ کە بتوانێت چۆن لەگەڵ ئەم هەڵبژاردە ئەوروپیانەیە خاستەن کاک محەممەد چۆن نەبوونی یاریزان نەقسی مەرکەزەکان هۆکارێکە کێشەیەکە بۆ ڕاهێنەر باوەڕەکەی زۆربوونی یاریزان عەدەدی زۆری یاریزان ئەمەش هۆکارێکە کە ئێستا هەڵبژاردەی فەرەنسا هیچ نەقسێکی نییە زۆر لە هیچ باش مەرکەزێکە. زۆر باشە دارا گیان ناوبڕێکی کورت وەردەگرم دواتر دەگەڕێمەوە لات. سڵاو لە بینەران و بیسەرانی کەناڵی پەیام بێت. ئەمڕۆ من لە خزمەت کەسایەتیەکی زۆر تایبەتدام کە مێژوویەک لە خزمەتی بە کەناڵی پەیام کردووە و بە تایبەت بە بەشی وەرزشی ئەو کەناڵە. لە ئێستاشدا ئەرکێکی قورس و پیرۆزی لەسەر شانە کە بەڕێوبەری کەناڵی ئافەرینە. بەڵێ ئێستا من لە خزمەت بەڕێز کاک ئامانج حەسەندام کە لە ڕابردوودا بەرپرسی بەشی وەرزش بووە لە کەناڵی پەیام و لە ئێستاشدا بەڕێوبەری کەناڵی ئافەرینە. کاک ئامانج سڵاوو لێبێت. سڵاوی خوا لە جەنابیشت یاخوا سەلامەت بی بەخێر بێن. سوپاس بۆ ئەم دیدارە کە دەرفەتی پێداین. من زۆر پێ خۆشحاڵم یاخوا بەخێر بێن سەرچاوم. کاک ئامانج مدەی چەند ساڵێکە لە وەرزش ڕەنگە دوور کەوتبیتەوانێ ئەو بەرپرسیارێتی جارانت لەسەر شان نەبووبێت ئێستە بینە لەگەڵ وەرزشا چۆنە سەیرکردنی یاریەکان چۆنیت؟ وەڵایی خولیای وەرزش تەبعەن خولیایەکی مناڵی بووە لەگەڵما گەورە بووە بە تەئکید هەر کەسێکیش ئەم خولیایە لە دڵیا بێت زەحمەت لە دڵی دەرەچێت بە دڵنیاییەوە بە ئێستاشەوە هەر خولیای وەرزشم تایە هەرچەنە ئەو گەرم و گوڕیەی گەنجی ئەو گەرم و گوڕیەی سەرەتای دەستپێکردن و لاوی وردە وردە وەکو کێرڤەکە هێتە خوارەوانێ بەڵام بە دڵنیاییەوە بە ئێستاشەوە هەر متابعێکی چاکی وەرزشم. متابعی کام هەڵبژاردە کام یانە ئەکەی وا با تۆزێ تایبەتی بێت هاندەری کام هەڵبژاردەی هاندەری کام یانەی؟ جا ئەو کاتەک لە پەیام کە بەرپرسی بەشی وەرزشی پەیام بووم شەڕی ئەوەمە کرد لەگەڵ کارمەندەکانمام و پۆستەکانتان با پێوەی دیار نەبێ هاندەری کوێن هاندەری کوێنین بەس ئێستا من لەسەر شانم نەماوە ئاسایی من هاندەری ئیتاڵیا بووم وەکو هەڵبژاردە لە ساڵی نەوەدەوە لە کۆتایی مۆندیال ئیتر لە ساڵی نەوەدەوە لە نەوەد و چوارەوە کە مۆن بڵین مۆندیالی لە دەزا من جمهوری ئیتاڵیام هەتا ئێستا. بۆ ئەم یۆرۆیە سەیری یاریەکانی ئیتاڵیا بکەیت یان بە هەمان حەزەوانە سەیری ئەکەیت؟ بە دڵنیاییەوە. هەر هاندەری. جا ئیتاڵیا مواسەفاتێکی ئیتاڵیا ئەوەنە و خەفە دەیاتێ هەتا بتوڵەیەک ئەبا هەتا ئەنجامێک ئەوەنە و خەفە دەیاتێ جا ئێمە لەگەڵ خەفەتەکانیان ڕاهاتووین. ئومێدی پێ هەیە ئەمساڵیش ئەنجامێکی باشی هەبێت و پێگاتێ کە سپارێتی؟ مشکلەی ئیتاڵیا نەتائیجی منتەخەبی ئیتاڵی زۆر زەحمەت چاوەڕوان کراوە زۆر زەحمەت ئەو کاتەی پاڵێوراوە خەفەتە زیاتر هەیاتێ بۆیە ئەڵێی بەشکم لەناو ئەم هەموو فرقە گەورەی ئەم ساڵە نەتیجەیەکمان باتێ. بەو پێی کە ساڵانێک بەرپرسی بەشی وەرزش بوویت، هەڵبەت ئامادەکاریتان هەبووە بۆ بەرنامەکان، چۆن خۆتان بۆ ئەم پاڵەوانێتیانە ئامادە ئەکرد وەکو بەشی وەرزش لە کەناڵی پەیام؟ وەڵا دیارە بەڕێوبەرایەتی ئەو کاتە جەنابی کاک حاجی فاروقۆوان متمانەیەکی بێ حەدی بە بەشی وەرزش هەبوو و بەردەوام کە پڕۆژەمان تەقدیم کردووە بە دڵنیایەوە جوابی یاوینەتەوانێ لەم لەو کاتەشا ئیتر بە پێی ئیمکانیەتی خۆمان ستافمان کەم بووە چی بووە بە پێی توانا دەستمان بۆ هەر شتێک بردبێت ستافەکە نیان وتووە نە بە دڵنیایشەوە بۆ ئەم بتوڵانە بە تایبەتی ئیشی تایبەتمان لە ئەو کاتە زۆر زەختمان لەسەر مۆنتاج و ئەمانە بوو ئیشی تایبەتمان هەبوو هەواڵەکانمان کە ئەکرا بە دووسێ فەقەرەوە فەقەرەیەکی تایبەتمان تایبەتمانە کرد بە یۆرۆ پاشان نەچوینە سەر هەواڵەکانی کە. دەستان خۆش بێ هەڵبەت من ئەوکات وەکو بینەرێکی بەرنامەکان و هەواڵەکانیش بینەرێکی باشتان بۆ ئێمە بەجێ هێشتووە کە ئێستا بۆتە پاشخانێکی زۆر باش ئەمەی لە کۆتاییا شتێکی خۆش ی سەردەمی کارکردنی لەگەڵ ستافی بەشی وەرزش لەگەڵ ئەو برایانەی کە لەو کاتەیا کارتان کردبێت ئاماژەی پێ بکەیت و بیگێڕیتەوە. تەبعەن من یەکێک لەو کارمەندانەی لە لە سەردەمی پێش پەیام من بەرپرسی بڵێین وەرزشی تەلەفیزۆنی کۆمەڵی سلێمانی بووم بە ناوی ڕایش حەسەنەوە هەواڵی شەوانەم پێشکەش دەکرد. لە پەیاما محەمەد ئیبراهیم هاتە پێشەوە محەمەد ئیبراهیم یانی محەمەد ئیبراهیم ئەوە کۆنە؟ محەمەد ئیبراهیم مناڵی گەڕەکیش بووین یعنی ئەو تەوان ماشەڵا بە باڵاشت لە من گەورەتر بوو من هەرمی گەورەترە کاک ئامانج مناڵ بوو مناڵ بۆ کاتە لە مزگەوتە بڵین لیقامان بینی و لیقامان هەبوو و ئەوانە کە هاتمە ئەوێ غەریب نەبووین بە یەک ئەمناسی و ئەدەبێکی زۆر زۆری هەبوو بۆم دەرکەوت شارەزاییکی بێ حەد و حسابی هەبوو جا من لە هەر شوێنێ بووبم کارمەندەکانم لە خۆم زۆر شارەزاتر بوون بەس ئیتر من برا گەورەیان بووم لەوێ محەممەد ئیبراهیم یادگاریکی خۆش لەگەڵ یا هەم بێت زۆرم هەیە بێحەد گیرم خواردبوو بە دەستیەوانێ درەنگ هات جاو کاتە بەس مزیع بوو کەلعادە زۆر درەنگە هەو ئیتر قەرارم لەسەر ئەیا ئەو تایپی خۆی ناگۆڕی ئیتر ڕۆژێکیان زۆر درەنگ هات ئیتر هاتە سەرەوەی کە هات و وەرەقەکان هەڵگرێت و بڕوا ئێ پێشترە بواە هەواڵی بخوێنایە ئەوانە منیش پێم کاکە تۆ حازرنی 20 هەواڵم نووسیوە یعنی چی ئەەکەیت وتی کاکە هەواڵی چی نووسیوە یاریەکەی ئینتەر با بۆ بڵێم بە بێ خوێندنەوە بەبێ وەرەقە بۆ بەبێ وەرەقە هەموو نەتائیجی پێوتم ئیتر منیشتم نا لە خولی هۆڵندی وتی خولی هۆڵندی فڵانەشت ئیتر ئەوەی ئێمە گیرمانە خوارد بە دەست نووسینەوەی هەواڵەکە ئەو لەبەری بوو جا ئەم جۆرە یادگاریانەمان زۆر زۆر بوو بەیەکەوە تقریبا یادگاریە خۆشەکانمان لەگەڵ محەممەد ئیبراهیمە بەردەوام لەسەر ئەم تایپە بوو محەممەد ئیبراهیم بەردەوام یعنی ئەوە یەکێک بوو لە شانازیەکان طبعا لەگەڵ خەڵکی کە زۆر زۆریشم کردو و هەمووشیان شارەزا بوون لە سەردەمی جەنابت و کاک هەندێک لەو برانی کە ئێستا بەداخۆ لەسەر لەو سەردەمیان نەبوون بەس کاک پێشەنگمان هەبوو کاک هاوژینمان هەبوو هەمویان خەڵکی زۆر زۆر بەتوانان بەڵام زۆرینەی یادگاریەکان ئەوان بەڕاستی موتیع و هین بوون بەردەوام یعنی لەژێر ئەوامرا دەرناچوون بەس محەممەد ئیبراهیم کە دەرئەچوو بەردەوام جوان ئەیهێنایەوانێ ئێتر بۆیە هیچ کاتە دڵم لێی نەڕەنجاوە بەردەوامیش کاتێک کە ڕۆشتیشم یەکسەر کە چوومە لای جەنابی کاک حاجی فاروق وتم محەمەد ئیبراهیم کە بە بەرپرسی بەشی وەرزش بە تەئکید زەرەر ناکەی. هەڵبەت زام زەرەریان نەکردووە. سپاس بۆ خوای زەرەری نەکردووە لای ئێمە هیچ فەرقی نییە چ کاک محەمەد بێ چ کاک پێشەنگ وەکو بەرپرسی بەشی وەرزش ئەو گرفتانە هەمیشە بەردەوامی هەیە هەرچەندە محەمەد بەو گرفتانەوە جوانە ڕەنگە ئەو سەردەمە بووە گەڵ تۆیا بێ سەرش کە من هەواڵەکان ئەنووسم ئەوەنە درەنگێ دەڵێت قسە مەکە دوای هەواڵەکان ئەزانم ئەزانم درەنگ کەوتی گلەییەکەی بیکەرە دوای هەواڵەکان بەس هەڵبەت لێهاتوویەکەی سپاس بۆ خوا بۆ چەشنە یانی کە من ئەتوانم لیستی هەواڵی نەیەمێ توانم وەرەقەی هەواڵیشی نەدەمێ و خۆی سپاس بۆ خوا ئاگەداری ورد و درشتی هەواڵەکانە. بەڵێ زۆر سپاس کاک ئامانج بۆ ئەم دیدارە لە کاتمان گرتی ماندوومان کردی لەم دیدارە کورتەتا توانیمان کاک ئامانج حەسەن بەسەر بکەینەوانێ سپاس بۆ بەڕێزیان بۆ ئەم دەرفەتە کە پێی بەخشین سپاس بۆ ئێوە کە ئێستا لە ستۆدیۆی یۆرۆ ئەمەریکا درێژە بە بەرنامەکە ئەدەن دەگەڕێنەوە لایەوە سپاس. جارێکی دیکە سڵاوتان لەبێت سپاس بۆ کاک ئامانج و هەروەها کاکە بڕیاریش دارا گیان ئەو فەقرەی کە مامەوە دوو خولەکەی کە مامەوە مێ ئەو قسەی کە بۆت کردم لەسەر فەڕەنسا هەمان بینینی خۆت بۆ ئینگلتەرا بۆ ئاستی ئینگلتەرا لە دوو یاری ڕابردوو نیشانی یاوە سەرنجێکی خۆتم پێ بڵێ. کاک محمد فرقەیەک کە ئەڵێین. ئەبێتە پاڵەوان یان ئەبێ ببێ پاڵەوان ئەبێ پێشتر کۆمەڵێ مەرحەلات تێپەڕێنێ بگاتە چەند یاری کۆتایی لە دەست بە یاری نیایی لە دەست بە بگاتە قۆناغی چوارگۆشەی زێڕین هەڵبژاردەی ئینتا ئینگلتەرا پێکهاتەیەکی باش هەموو ساڵێ ڕاهێنەری باش بەڵام سەیەکەی وەک پێویست ناگەیشتە قۆناغەکانی ئاخر بەڵام یۆرۆی 2020 هەڵبژاردەی ئینگلتەرا گەشتە یاری کۆتایی 120 دەقەکەشی تەواو کرد تەعادول بوو بە لێدانی یەکلاکەرەوە بە هەڵبژاردەی ئیتاڵیا دۆڕان کەواتە تۆ تەسحیەکی یاوە لە ئێستایا کاتی چیە کاتی بوون بە پاڵەوانە بۆ هەڵبژاردەی ئینگلتەرا کەواتە قورسترین فێر بوو بی لەم کەسانە. قورسترین ئەرک بۆ بۆ هەر تاکە هەڵبژاردە تاکە ڕاهێنەر لەم یۆرۆیە هەڵبژاردەی ئینگلتەرایە چونکە غەیری بەدەستهێنانی نازناوەکە غەیری بەرزکردنەوەی جامی یۆرۆ لەلایەن هەڵبژاردەی ئینگلتەرا هیچ شتێکی تر نەتیجە و لە مەسڵەحەتی هەڵبژا ئینگلیزەکان نیە لەبەر چی ئەو مەرح ئەوانەی پێشویان هەموو دیوە قۆناغی شانزە هەشت چواری یاری کۆتایی تەنها کاسەکەیان ماوە غەیری ئەوە هیچ نەتیجەیەک نیە کەواتە کاتی ئەوەیشە ئینگلیزەکانین ئاشنا بن کە خۆیان بە خاوەنی تۆپی پێ ئەزانن کاتی ئەوەیە کە خۆشیان ئاشنا بن لەم ئاخرەوە خۆیان وەکو پاڵەوانی ئەوروپا پیشان بەن ئەو توانایەشیان ئەو توانایەشیان تیایە مدەڕیبیان یاریزانیان گۆڕانکاریەکانی ئوسلوبیان ئینگلیز هەر خۆی کە باسێسی لە ئێستا دەستی بەسەر تۆپی پێیا گرتووە وەکو خولەکەیان وەکو تیپەکەیان و زوبەی یاریزانەکان زوبەی ڕاهێنەرەکان لە ئینگلیزان دا ئەبێ ئەمانە بە هەر هەمویان نەتوانن ئیسفادە لەوکەن کە تیپێ دروستکەن پاڵەوانی یۆرۆ بن کەواتە ئێستا کاتی ئەوەیە کە هەڵبژاردەی ئینگلتەرا بێتە پاڵەوان میکانیزم و ئایدۆلۆژیای هەڵبژاردەی ئینگلتەرا هی ئەوەیە کە بێتە پاڵەوان بەڵام وەکو بڵێی تیپەکانی کەش هەموو تموحیان هەیە بەڵام وەکو وتم غەیری بەم نوقتەیە نا من ناگەمە سەر تەفاسیلی یاریکردن و یاریزان و شوانە بەڵام هەر وەکو ئاخر قسە غەیری بوون بە پاڵەوان بوون بۆ هەڵبژاردەی ئینگلتەرا هیچ نەتیجەیە بۆ هەڵبژاردەی ئینگلتەرا و ئینگلیزەکان جێ قبوڵ نییە. دارا محەمەد شیکەرەوەی تۆپی پێ و داوەری تۆپی پێ دارا جەلال تازەوە ناسم دارا گیان ببورە دارا جەلال شیکەرەوەی تۆپی پێ کە ئەمڕۆ لەگەڵمان بوو تەوەرێکی تایبەتمان لە کوپا ئەمریکا و یۆرۆ پێشکەش کرد تا ڕقەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.